سڵاو لێبێ دکتۆر. ئێمە دەزانین ئێستا باو باوی بەکارهێنانی زیرەکی دەستکردە، بەڵام کۆمەڵێکی زۆر ساختەکاری لە ڕێگەی زیرەکی دەستکردەوە دەکرێت کە هاوڵاتیان بەلایەنەوە قورسە ڤیدیۆیەکی زیرەکی دەستکرد و ڕاستەقینە لە یەکتر جیا بکەنەوە. کۆمەڵێ شتی گشتیمان پێ بڵێ چۆن هاوڵاتیان ئەم ڤیدیۆ ساختەکاریانە جیا بکەنەوە. بەڵێ. خۆی لە ڕاستیا ژیری دەستکرد لە لایەنی باشی زۆر زۆری هەیە و لە هەموو بوارەکانە ئێستا لە جنایە بەکارێت، بەڵام لایەنی خراپیشی هەیە وەک ئەو ساختەکاریانی کاکرێ بە تایبەت لە ڤیدیۆیە. ئێمە ئێستا هاتوین بۆ ئەوەی کۆمەڵێک وەکو ڕێنمایی بین بەوەی چۆن بتوانن ڤیدیۆی ساختەکاری یاخود وێنە یاخود دەنگ یان text جیا بکەنەوە لەوە ڕاستەکان. ئەگەر بە نمونە ڤیدیۆ وەربگرین، کۆمەڵێک نیشانە هەیە کە ئەتوانین بیبینین و هەندێکیش هەیە بەڕاستی لەبەرەوەی تەکنەلۆژیا زۆر زۆر پێشکەوتووە لە ئێستا، هەندێکیانە بێت لە تاقیگای بەڕاستی ئەوانە جیاکە. بە نمونە سەیرەکەی بە تایبەت لە لەم بەشەی دەموچاوە گرفت هەیە، وەکو لێڵیەک دروست ئەبێ کاتێک کە ئەو ڤیدیۆ ساختاکرێ، یاخود ناودەمی کەسەکە تاریکە بێ، هەندێک جار دانەکانی دەرەکەی، هەندێک جار دانەکان نەشاررێتەوە، ویان بۆ نمونە سەیرەکەی ڕووناکیەکەی فەرقی هەیە لەگەڵ بەشەکانی تری دەموچاو، یان کاتێک کە زۆر جار لە کاتی ڤیدیۆکە لە قسەکانە هەندێک کات وازانی واقعیە، بەڵام هەندێک کات پچڕانێک ڕوئەیە لەو بەشەیە لەگەڵ بەشەکانی تری دەموچاوە، بەوە ئازانی کە ئەو ڤیدیۆیە ساختەکاری تیا هەیە. نەبێت. وێنەش بێ بە هەمان بۆ نمونە وێنە هەیە سەیرەکەی ئەگەر بیکەی بە دوو بەشی یەکسانەوە سەیرکەی لای ڕاست و لای چەپ فەرقی هەیە. هەندێک جار بۆ نمونە خەتانەی مل هەیە ڕێکە یا خوارە، یان بۆ نمونە لە ئافرەتانە هەیە گوێچکەیە گوارەی تیایە لەوان نییە، قژی بە هەمان شێوە سێبەر زۆر زۆر گرنگە لە ڤیدیۆشا بە تایبەت سێبەری دەموچاوی سەیرەکەی لەسەر شانی کەسەکە کە دەرەکەوێت سێبەرەکە واقعی نییە. هەندێک جار سەیرەکەی ڕەنگەکان واقعی نین، بۆ نمونە جاری وا هەیە لەوێ نایە سەیرەکەی دەستی شەش پەنجەی هەیە لە جیاتی پێنج، هەندێک جار سەیرەکەی لایەکی دەموچاو بۆ نمونە سافە لایەکیان چرچی یان خەتی تیا هەیە. ئەمانە نیشانەن بۆ ئەوەی کە بتانی وێنەیەک یاخود ڤیدیۆیەک بناسیتەوە کە ساختەکاریە. چەند نیشانەی تریش زۆرە بەڕاستی. دکتۆر ڤیدیۆیەک لەم ماوەیە زۆر بڵاو بۆوە، ڤیدیۆی ڕاهێنەرێکی دۆلفینە بە ناوی جێسیکا، دەرکەوت ئەوە زیرەکی دەستکردە. بەڵێ خۆی لە ڕاستیە ئێمە ئەگەر بە ناونیشانێکی بچووک بڵێین لێرە ئەمانەوێ بڵێین کە هەرچیەکت بینی هەرچیەک گوێت لێ بوو یەکسەر خێرا باوەڕ مەکە. ئەو ڤیدیۆیانە کە دروست ئەکرێت سەیرەکەی لە سەرچاوەیەکی ئایا باوەڕپێکراوە بڵاو بۆتەوە، چونکە ئەوەش زۆر زۆر گرنگە. تۆ کاتێک هەواڵێک ڤیدیۆیەک وێنەیەک بڵاو بێتەوە بزانی سەرچاوەکە کوێ، خێرا باوەڕ نەکەی. زۆر کەس تووشی قەلەقی و سترێس بوو بەهۆی ئەو هەواڵەوە، یاخود سەیرەکەی کەسانێک خەمیان خواردووە لەو بابەتە. بەڵام ئەو ڤیدیۆیەت بینی وانیە؟ بەڵێ. ئەگەر بەشێکی زانی زیرەکی دەستکردە. سەیری کە بەشێک لەو ڤیدیۆیە کە بڵاو کراوەتەوە ئەگەر سەرنج بن کاتێک وێنەی کەسەکە بڵێن ڤیدیۆی کەسەکە کە بەرزە بێت یەکسەر لەوێ پێچەوانەیەک ڕوو ئەیا، واتە هەم لێڵیەک لە جوڵەی کەسەکە ڕوئەیە هەم پێچەوانەی لە جوڵەی کەسەکە هەیە. یعنی ئەوە زۆر من ئەتوانم بڵێم ئاشکرایە کە ئەو شتە واقعی نییە، بەڵام لەبەرەوەی لەوانەیە تۆزێک دوور بوو بێ بۆیە خەڵکێک باوەڕی کردووە. ئێمەش هەوڵی ئینشاڵا ئەو نیشانانە بڵاو بکەینەوە. زۆر خەفەتیان پێ خوارد. بەڵێ بە دڵنیاییەوە ڕاستە. بۆیە ئێمە ئەمانەوێ بڵێین هەرچیەکت بینی باوەڕ مەکە، ینی بۆ ئەوەی تووشی ئەو حاڵەتانە نەبن.